خۆشەویستان، جارێکی تر سڵاوتان لێبێ، لەگەڵتانا بەردەوامین. دوایین تەوەر و گفتوگۆی ئەمڕۆشمان باس لە بابەتێکی گرنگەکەین کە پەیوەستە بە ژیانی هەر تاکێکمانەوە، کە چۆن بە پێی قۆناغەکانی تەمەن ئەتوانی ژیان بەڕێ بکەین. بەڵام زۆر جار هەندێک کەس ئەو ڕابردووەی کە تێپەڕی ئەکات ئەبێتە ڕابردوویەکی زێڕین بۆی، ئەتوانێت داهاتووی لەسەر بنیات بنێ. هەندێک کەسیش لەوانەیە ئەم ڕابردووی تاڵ بووبێ، هەموو کاتێ هەوڵەیات کەم ڕابردووە ببێتە ئەزموونێک و داهاتوویەکی جوانتری هەبێت. بۆچی؟ زۆر جار ئەڵێ ئەو هەنگاوە خراپانەی کە ناوتە، یاخود ئەو کارانەی کە هەڵە بووە کردووتە، ئەو بڕیارانەی کە یاوتە هەڵە بووە، تا چەند توانیویەتی بۆ قۆناغەکانی تری تەمەنت ببێتە ئەزموونێکی گرنگ و بتوانی کاری باشتری پێ بکەی. هەندێک کەسی کەمان نا، لەوانەیە بڵێن ڕۆتین ژیانی گرتووە. هەر ئەوێ نان و ئاوە خوات و لەگەڵ کار و پیشەکەی خۆیا ئەڕوات و تەواو، ڕێگەیەکی ستوونی بۆ خۆی هەڵبژاردووە، ئاسۆیی. هیواش هەیە سەرکۆ ئەوەی پێشووتر لە ڕابردووە بەسەریا هاتووە بەداخەوە ئەیکا بە هۆکارێکی گەورە چەترێک هەموو ژیانی ئەخاتە ژێر ئەو چەترە. ئەڵێن ئەو کابووسەیە کە بەسەریەوێت. ڕێک یەعنی نە ئەیگۆڕێت. ئەگەر تەنانەت هەوڵبات ژیانیشی باشتر بکا وەکو لە ڕەواڵەتە، بەداخەوە لە ناخە هەتاکو بۆ نمونە قسەی لەگەڵ ئەکەی ئەڵێ من شتێکی ناخۆش بەسەرم هاتووە، بەڕاستی سەخت بووە بۆی. دیوارەکان بۆ بەردەمی خۆی دروست دەکات. بەداخەوە وازی لێ ناهێنێ. بۆیە زۆر گرنگە ئێمە بەراوردێ بکەین لەسەر ژیانی ڕابردوو و ژیانی ئێستا، ئایا ئێستا ژیان گۆڕانکاریی زۆری بەسەرا هاتووە، ئێمە لەم نێوەندەیا و ئەو قۆناغی ڕابردووش بڕیومانە، چۆن بتوانین مامەڵەی لەگەڵا کەین؟ یاخو وەکو لایەنی دەروونی، ئێمە زۆر کات لەوانەیە کەسێکی ئازیز لە ڕابردووە لە لامان بووە بەجێی هێشتوین، ژیانی سروشتی مرۆڤەکان وایە، ئیتر ئەمە نەبێتە بەشێکی گرنگ کە ژیانمی هەمووی پێ وێران کەم، یاخود بموەستێنێ لەبەردەم هەموو کار و پڕۆژەکانمانە، بمبەستێنێ لەسەر ئەوەی کە بە خۆم و چواردەورەکەشم ئاڵۆزی بۆ دروست کەم. ئەمانە کۆمەڵێ بابەتن گفتوگۆی لەسەر ئەکەین بە میوانداری زۆر بەڕێز خاتوو چراخان موسەنا شارەزا لە بواری دەروونناسی کە بەڕێزیان ئێستا لە لای ئێمە میوانە. زۆر زۆر بەخێربێی خاتوو چراخان. سپاس بۆ ئامادەبوونت. زۆر زۆر بەخێربێی. بەیانی باش. باسی ژیانی ڕابردوو و ئێستا ئەکەین یانی و بەراوردێ لە نێوانیانە. زۆر کات ئەڵێین ژیان لەسەر هیچ کەسێکمان ناوەستێ. یانی ئێستا قسە ئەکەین تەبێ بە ڕابردوو ئەڕوات. چۆن بتوانین ڕابردوومان بکەینە ئەزموونێکی زۆر باش ئەگەر خراپوش بووبێ بیکەینە ئەزموونێکی نەرێی کە داهاتوویەکی باشی پێ دروست کەین. باش یەکەم شت لە بڕگەی یەکەمی پرسیارەکەت چۆن ڕابردوومان یانی کە تێپەڕیوە، ڕابردوو تێناپەڕێ بە تایبەتی ئەو دەقانەی کە زۆر کاریگەری تێکردوون لە ڕووی هەستەوە لە ڕووی دەروونەوە. ئێمە چەمکێکمان هەیە لە دەروونناسیە، چەمکێکی گرنگە پێڵێن ترۆما. ترۆما واتە ئەو یادگاریانەی کە قورسن لەسەر دەروونی مرۆڤ و تێنەپەڕیوە، کۆمەڵێ بنیادی ئەقڵی گۆڕیوە، بنیادی کەسی گۆڕیوە، هی ئەم کەسە، ئەم دەقە، ژیانی ئەم کەسە پێش ئەم دەقە شتێک بووە، دوای ئەم دەقە شتێک بووە. بۆ نموونە فرسەتێکی لەدەست چووە، کەسێکی ئەزیزی لەدەست چووە، جۆری مامەڵەی چواردەورەکەی لەگەڵیا بە بەردەوامی، چونکە ترۆماش هەر شێوازی دوو جۆری هەیە، ترۆمای گەورە هەیە، بۆ نموونە ڕووداوێکی کارەساتێک لە بڕ ڕوویداوە، بۆ نموونە بۆ ئەوانەی کە بە کیمیابارانە تێپەڕیون ئەزموونیان کردووە، ئەو ترۆمایەکی گەورە بووە بۆیان، لە کتوپڕ ڕووداوێک ڕوو ئەدات کە کارگەرییەکە سەر دەروونی ئینسانەکە، کۆمەڵێ هەستی بۆ دروست ئەکا کە نازانێ مامەڵەی لەگەڵا بکا، ئەمە کێشەی ترۆمایە لە ڕابردووە، ڕووداوێکە من نازانم لە ڕووی دەروونیەوە مامەڵەی لەگەڵا بکەم لەگەڵ هەستەکانی، بۆیە یەم لە بەرامبەر ئەمە جۆرێک لە سڕبوون یا ڕاکردن لەو هەستانە یاخود ڕەدفعلێکی توندی لەگەڵا ئەکەم بۆیە بتوانم مامەڵە لەگەڵ ئەو هەستانە بکەم، بەڵام ئەم ڕووداوە ئەمێنێتەوە لە نائاگای مرۆڤەکە، ئەم ڕووداوە جۆرێک لە کەسایەتی تازە بۆ مرۆڤەکە دروست دەکا، لەوانەیە کەسایەتێکی بۆ دروست کا کە شەڕنگێز بێ، لەوانەیە کەسایەتێکی ترسنۆکی بۆ دروست کا، کەسێکی بۆ دروست کا نەزانێ لە مەوقیفەکانا مامەڵە بکا، سڕ ببێت. ئەمە big trauma یە. بەڵام ڕووداوی تریشمان هەیە، ترۆمایەکی ترمان هەیە پێیان small trauma. بۆ نموونە زۆر دەرەکەوێت لەو کچانەی کە سیقەیان بە خۆیان نییە، دایکێکیان هەیە بەردەوام ئەیانشکێنێتەوە، بچووکیان ئەکات لە مەجلیسا، واتە ڕووداوی وردی بچکۆلانەی دووبارە بووە. ئەم ڕووداوە دووبارەبووانە کە بەردەوامی هەن لە ژیانی مرۆڤەکەیا، ئەبن بە هۆکاری دروستکردنی کەسایەتییەکی تازە کە لە کەسایەتیە کۆنەکە ناچێت، ئەمیش هەر پێوترێت ترۆما. واتە بەڵام ئەتوانێ ئاسەوارێکی نەرێنی گەورە لەسەر ئەم کەسایەتیەکە دروست کا. بەڵێ بەڵێ لەوەیە دەرکەوێت، لەو کچانەیە دەرکەوێت کە زۆر سیقەیان بە خۆیان نیە، بۆ نموونە دایکی بەردەوام ڕەخنەی لێگرێت، دایکەکەش خۆی ئەسڵەن traumatized ە، واتە خۆشی ترۆمای هەیە، بە ئەزموونێکی قورسا تێپەڕیوە، هەستی کردووە ئەگەر من کچەکەم ڕەق بم لەگەڵیا لەوانەیە کەسایەتیەکی بەقوەتی بۆ دروست بێ، بزانێ مامەڵە لەگەڵ چواردەورەکەی بکا وەکو خۆی نەبێت، بەڵام ئەوەی کە ئەیکا کەسایەتیەکی لاواز لە کچەکەی دروست ئەکا یا کەسایەتیەکی شەڕەنگێز هەندێ جار چونکە هەندێک کچ پێیان قبوڵ ناکرێ و هەست ئەکا بەردەوام کە لە ژوورەوە بچووکە یاخود خراپترە یاخود ناشرینە. ئەم دوو. دوو جۆرەمان هەیە لە trauma، big trauma and small trauma. Trauma، small trauma ئەو ڕووداوە وردە دووبارە بووانەن کە بە بەردەوامی بەڵام کاریگەریەکی زۆر قوڵتر دروست ئەکەن تا big trauma، چونکە کەسایەتیەکە بە بەردەوامی ئەگۆڕن یانی تەواوتر کەسایەتیەکی تر بۆ دروست ئەبێ. Big trauma ڕووداوێکی کتوپڕە، کارەساتێکە هی سروشتی بێت یا هی خود ڕووداوە لە کۆمەڵگایە، کارەسات بۆ نموونە لە دەستدانی کەسێکە، بۆ نموونە فرسەتێکم لە دەستم چووە. ئەسڵەن ئێمە ترۆمای کۆمەڵایەتی زۆرمان هەیە بەداخەوە. ئەرێ مامەڵەی کۆمەڵگا. هەڵەبجەمان هەیە، ئەنفالمان هەیە، دنیایەک ئێزدییەکان، شنگالمان هەیە. ئەرێ. جا ئێستا بەڕێزت پێمان بڵێ لەم کاتانەدا کەسەکە ئەتوانێت چارەسەری ئەم ترۆمایە بکات؟ چون زۆر جار ڕزگاربوون لە دەستی بەڕاستی ئاسان نییە. هەستەکەم ئەوە بە پێی سکۆڵە کۆنەکانی ناو دەروونناسی ڕزگاربوون لێی ئەو ئایدیایە هەبوو کە ڕزگاربوون لە ترۆما قورسە. ئەوە تۆزێک کۆنە لە دەروونناسی. ئیرادەیەکی زۆری ئەوێ کۆڵنەدانیشی ئەوێت. تەنها ویستی کەسەکەی ئەوێ، ئیرادەی کەسەکەی ئەوێ، بەڵام تێکنیک زۆرە ئێستا لە دەروونناسیە تەکنیک زۆر زۆرە بۆ مامەڵەکردن لەگەڵ ترۆما بە شێوازی زۆر زۆر ئاسان قورسی نەوێت. تەکنیک هەیە بە نووسین ئەکرێ، تەکنیک هەیە لەگەڵ چارەسەرکارا ئەکرێ، تەکنیک هەیە تەنانەت بە بە ئەوەی کە هەندێ شوێن لە جسما چونکە ئەم ئەم ترۆمانە هەمووی لە جسما هەڵئەگیرێت لە لە جسم لە لە nervous system مانە هەڵئەگیرێت، nervous system واتە کۆئەندامی دەماری، گرژییەک دروست دەکا ئەبینی ئەو کەسە کە ئەگەڕێتەوە بۆ ئەو ڕووداوە بۆ نموونە هەناسەی تێکەچێ، لەوانەیە panic attack لێی بدا، گریانی بۆ دێ، سڕەبێ نازانێ مامەڵە بکا. وەزعی مرۆڤەکە لە کاتی بیرکەوتنەوەی شتەکانە، ئەگەر دیقەتی بدەن، من دیقەتم داوە لەوانەی کە کاتی ڕۆژی کیمیاباران دێ لە هەڵەبجە، ئەگەر دیقەتی هەستەکی خەڵک بکەی، مامەڵەی خەڵک بکەی بە نائاگا لەگەڵ ئەو ڕۆژە زۆر زۆر جیاوازە، بە تایبەتی ئەوانەی پێیا تێپەڕیون، شێوازی مامەڵەیان لەگەڵ هەستەکانە، شێوازی هەناسەدانیان، جوڵەیان. ئەم ڕووداوانە پێویستیان بە چارەسەرە، چارەسەریشیان ئاسانە، ئێستا وەکو ئەوسا نییە، چەندین school ی جیاواز هەیە لە مامەڵەکردن لەگەڵ ترۆما، هەی بە مەساج ئەیکا، هەی لە چارەسەرکارێکا، هەی بە نووسین ئەیکا، تەکنیک زۆرە بۆ مامەڵەکردن لەگەڵیا، تەنها پێویستی بە ئیرادەی کەسەکەیە کە بیەوێ بچێ بیگۆڕێ، چونکە نەیگۆڕێ هەموو ژیانی بنیات لەسەر ئەو کەسایەتیەی دوای ترۆما بۆی دروست بووە ئەڕوات. ئەو ئیرادەیە چۆن دروست دەبێت؟ چونکە زۆر جار من یەک نمونە ئەدمەوە، لەوانەیە دایکێک منداڵێکی زۆر بە دڵ و بە ژیان هێنابێتە ژیانەوە، ئەم منداڵە خوا ئەمەنە پێی بەخشیوە لێی سەندۆتەوە، زۆر نمونەشمان هەیە ئەم دایکە تووشی گرفتێکی دەروونی یەکجار گەورە ئەبێ یانی نەک ژیان لە خۆی تێگا بگرە ژیان لە هاوسەرەکەی لەوانەیە کە منداڵێکی هەبێ لە خێزانەکەی لە کەس و کاری ماڵە خەزورانیشی هەمووی لێکەوتەی خراپی ئەبێ ئەم ئیرادەیە چۆن دروست ئەکرێ خۆی دروستیەکا خودی خۆی یاخود ئەبێ پەنا بەرێ بۆ کەسانێک کەم ئیرادەی بۆ بگەڕێننەوە. وەڵاهی هەردووکی هەیە من بەپێی ئەزموونی ئیشی خۆم هەردووکی هەیە هەیە مەسەن کەسەکە مەسەن عادەتەن دوای مناڵبوون خانمان هەندێکیان تووشی خەمۆکی ئەبن هەندێکیان هەیە خۆیان ئەچن بەدەمیەوە خۆیان یان ئەڵێن خەمۆکیمان هەیە پێویستمان بە چارەسەرە خۆیان بۆ چارەسەر هەندێکیان نا خێزانەکەی زۆر دڵسۆزن بۆی هەیە هاوسەرەکەی ئەیەنێت ئەو زۆر زۆر جوانە یانی زمانێکی خۆشەویستی زۆر زۆر جوانە هاوسەرەکەی ئێستا خانمەکەی من ئێستا زۆر بێتاقەتە بە ئەزموونێکی زۆر قورسا تێپەڕێ خۆی یە جەلسەی بۆ حەجز ئەکات ئەڵێ خانمەکەی خۆی ئەنێ ئەڵێ بچۆ بڕۆ دەروونت ئارام کەرەوە بڕۆ کێشانەی خۆو چارەسەر کەو بەردەوام ئەیەنێ موتابەعەیەکە هەیە دایکی ئەیەنێ باوکی ئەیەنێ بۆیە ویستەکە عادەتەن شەرت نیە کەسەکە خۆی هەیبێ هەندێک کات خۆی کەس لە کێشەکەیا ئاگای لە خۆی نیە ئەو نازانێ پیایە تێئەپەڕێ یانی ئەو خۆشیاریە هەیە خاتوو. چراخان ئەرێ ئەرێ لە کۆمەڵگەی ئێمە زۆر باشتر بووە. لەوانەیە پێمان ناخۆش بووبێ گەر کەسێکمان تۆزێ لایەنی دەروونی بڵێین چۆنە بێ بیبێ بۆ لای نا هۆشیاریەکە گۆڕاوە سوپاس بۆ خوا نا سوپاس بۆ خوا من زۆر ئەیبینم هۆشیاری خەڵک زۆر زۆر گۆڕاوە یانی هاوسەر هەیە ئەیەنێ ژنەکەی خۆی ئەیەنێ دایک و باوک هەیە ئەیەنێ هەی بێ خێزانی هەموویان یان ئەندامەکەیەنم بۆی کە هەست بە ئیحراجی نەکات هەمووی چاوەڕێکا تا جەلسەی بۆ تەواو کا ئەیەنێ ئەیبەنە دەرەوە دوای ئەوە نا هۆشیارەکە گۆڕاوە بە گشتی لە کۆمەڵگای ئا زۆربەی پێی عەیبەیە و ئەزانن چارەسەری دەروونی شتێکە ئەو کەسە تەواو نییە شێتە یا شتێک بەڵام لە جیلی تازە بە تایبەتی هۆشیارەکە زۆر زۆر گۆڕاوە خۆیان یان یاخود ماڵە باوکیان ئەیهێنن و زۆریشیان پێ خۆشە. جا ئێستا باسی ئەو تەکنیکانە ئەکەین چون زۆر گرنگە بەڵام پێش ئەوە باسی ئەوەت کرد لە خوا بەزیا بێ هۆشیاریەکە هەیە بەڵام هەندێک جار بە دیوی پێچەوانەیەوە بەداخەوە کەسێک ترۆماکەی هەیە خۆی لە خۆیا لە ناویە تۆفانێکە یعنی خۆی عەزاب ببا بەدەست ئەو بارودۆخەی خۆیەوە بەڵام لە دەریشەوە تاکەی واز ناهێنی فڵان کەس توانی فڵان شت بەڕێ بکا تۆ بۆ هەر دەست بەردانی نیت ئەوە ژیانت تێک داوە لە خۆت لە هاوسەرت لە مناڵەکانت بۆ واز ناهێنی واتە ئەوەندەی تر سەرزەنشی ئەکەن ئەبێ ئەم شێوازی مامەڵەی چواردەورە چۆن بێت؟ ئەوە هی ناهۆشیاریە یەکەم شت هی ناهۆشیاری کۆمەڵگایە جاری ئێمە بەداخەوە هۆشیارێکی ئەونە بە قوتمان نییە ئیشیشمان لەسەر نەکردووە لە ڕێی دامەزراوە و کۆمەڵگا و میدیا و حکومەتەوە کە گرنگە ئەمە بکرێت بە دامەزراوەیی ئەمە بکرێت کە ئێمە هۆشیاری دەروونی کۆمەڵگا. ئاستی بەرز کەینەوە. ئەمە یەکێکە لە پەیامەکانی منیش لە ژیانم، هەر پەیوەندی بە خوێندن نییە، ئێمە ئەو هۆشیاری زۆر گرنگە چونکە ژیانی هەموومان باشتر ئەکات ئەو هۆشیاری دەروونیە. دوو زیاد ئەمە ئەمە کە خانەوادەکە وا ئەکەن یەک یارمەتی ئەندامەکە نادات ئەوەنەی تر ئەیکا بە قوڕ گەر بە خۆمان بە کوردەواری خۆمان بڵێن زۆر ئەیکا بە قوڕ لەوە زیاتر. سێ خانەوادەکە تێناگەن کە ئەمە بەدەستی ئەندامەکە نییە، ئەندامی ئەم خێزانە، ئەم کەسەی کە لەم کێشایە، بۆ نموونە خەمێک خەمۆکییەکی قووڵی هەیە، بۆ نموونە بە کێشەیەکا تاپەڕێ کە زۆر قورسە بۆی مامەڵەی لەگەڵ، بەدەستی خۆی نییە، هەندێ حاڵەت مێشک خۆی جسم ئەوەستێنێت و دەروون ئەوەستێنێت چونکە هەست بە خەتەرێکی زۆر ئەکا، ئەم خەتەرە دەروونییە، مرۆڤ خۆی نازانێ مامەڵە بکا لەگەڵی، یانی پێویستی بەوەیە بچێ بۆ لای چارەسەرکار، چۆن ئەگەر دڵم عەزێتی بێ پێویستم بۆیە بچم بۆ لای دکتۆرێک یارمەتیم دا عەمەلیاتم بۆ بکا خۆم نازانم عەمەلیات بۆ خۆم بکەم باشە و بە ChatGPT و بە کتێب و بەمانەش عەمەلیات ناکرێت پێویستەکە یەکێکی پسپۆر ئەوم لەگەڵا بکا ئەو ئەزانێت لە کوێیە چیم لەگەڵا کا باشترینە بۆ من ئێمە پێویستمان هەندێجار لە هەندێ حاڵەتا پێویستمان بە چارەسەرکارە چۆن ئەچم بۆ لای دکتۆر بەردەوام بە خەڵکیشی ئەڵێم ئەڵێم تۆ قوماشێکت هەیە بیبی بۆ لای کێ؟ بۆ لای خەیات ناڵێی من خۆم لێزام چاکیەکەم تۆ ئەگەر پێویستت بە قەنەفەیەک بێ بی بۆ لای یەکێک لە موبیلیات ئەیکڕی تۆ پێویستت بە عەمەلیات بێ چی بۆ لای دکتۆر هەمان شت ئێمە زۆر کات نازانین مامەڵە لەگەڵ هەستەکانمان بکەین پێویستمان بە چوونە بۆ لای چارەسەرکار چونکە ئەو ئەزموونی تایبەت و باشی هەیە لە مامەڵەکردن لەگەڵ ئەمەیە گرنگە خانەوادەکان تێبگەن هەندێ لە حاڵەتەکان کە زۆر قورسە خۆیان نازانن مامەڵە لەگەڵ خۆیان بکەن نە بە قسە نە بە مەعریفەت و زانیاری و کتێب خوێندنەوە و کۆرس وەرگردن ئیسفادەی نییە چونکە هەموومان ئەزانین شەکر خراپە و ئەیخۆین. وایە؟ جا هەندێک جار بەداخەوە لە لای خۆمان ئەڵێن فڵان پیاو چاک هەیە لە گەڕەکەکەمانە با بیبەین ئەو دوعایەکی بیبەن بەلای فڵان شێخ. لایەنی ئاینی زۆر ئارامی ئەکا بەڵام مەبەستم ئەوەیە لایەنە زاینستیەکە ئێستا هەیە پشت بەستن بێگومان زۆر گرنگە چونکە زۆر هەیە نەخۆشی دەروونیان هەیە هاتوون بۆ ئەوێ بۆ چارەسەر وەرگرتن پێش ئەوەی بێن بۆ لای من یان بۆ لای هەر کەسێکی تر سەردانی شێخ و مەشایخ و دوعا و ڕوقیەی بەسەرا خوێنراوە. ئەمە دۆخێکە ئەمە دۆخێکە ئەمە کیمیایە لە مێشکا ئەگۆڕێت باری دەروونی ئینسان کە تێکەچێ کۆمەڵێک کێشەیە کە خۆی نازانێ خۆی بێتە دەرەوە لێی نازانێ گرنگە بە قسە بە هاوکاری ئەمە بێتە دەرەوە لەم ئەزموونە تێبگا لە خودی خۆی چونکە زۆر جار نە جنۆکەیە و نە پێویستی بە شێخە خۆی کێشەی لەگەڵ خۆیا هەیەتی پێویستی بە ڕوقیە و جنۆکە دەرهێنان ئەو شتانە چونکە زۆر ئەکرێ زۆر ئەیبینم لە جەلسەکانە پێش ئەوەی کە بێن بۆ ئەوێ سێ چوار شێخیان کردووە. باشە خاتوو چراخان زۆر کەس هەیە کە تووشی ئەم گرفتە دەروونیە بێ ئیتر بە هەر هۆکارێکی ڕابردوو بێ بە هەر کێشەیەک بێ بەسەریا هاتووە لە ناو خۆیا هەڵیەگرێ. بەڵێ. یانی نایەوێ دەری ببڕێ. ئەرێ. زۆر جار کۆمەڵێ ماسکی جیاواز ئەبەستێت وایە. بۆی کە هەتا خێزانەکەشی هەستی پێ نەکەن. ئەگەم هێشتنەوەی لە ناو خۆیا و خواردنەوە و لە ناو خۆیا و دەرنەبڕینی کاریگەری خراپی ئەبێت؟ زۆر زۆر کاریگەرە چونکە وەکو وایە بە هێواشی بمرێ. مردنێکی زۆر زۆر هێواشە لە ڕووی دەروونیە و بەرە بەرە جسمیش تەبعەن بەرە بەرە لەگەڵیا ئەمرێت یانی ئەم مردنە هێواشەی دەروونیش ئەبێتە هۆکاری مردنی هێواشی جەستەش بۆیە بەڵێ عادەتەن ڕاشیەن تەواو ئەگەر دوای دوسێ ئەزموون وای کرد نایەتە دەرو تەنانەت خودی خۆی لە ئەسڵیشا ناناسێتەوە ئەمە نە ماسکە پۆشێ ئەمە نە میکانزم بەکارێنێ لە مامەڵەکردن لەگەڵ هەستەکان یان خۆی لێ دەرێنێ خۆی لێ دەربازەکات وای لێ ئەوە ئەبێ بە کەسایتی. کە کەسێکی سارد نازانێت لەگەڵ هەستەکانی خۆی مامەڵە بکا و کاتە ناشتوانێت لەگەڵ هەستەکانی چواردەوەکەیشی مامەڵە بکات بۆیە مردنی هێواشە ئەوەی کە باست کرد ڕێک مردنێکی هێواشە لە ڕووی دەروونی و دوای ئەوە جسمیش هەر ئاوێتەی ئەوە بێت لە ڕووی جەستەیش. باشە بەڵام کەسیش ناتوانێت دەردی کەس چارەسەر کا تەنانەت چواردەور ئەگەر کەسەکە خۆی نەیەوێ وایە؟ ئەرێ. چۆن چارەسەری کا؟ باش ئەو قسەی کە کردی یەکەم جار با لەسەر ئەوە بڵێم زۆر زۆر جوان بوو چونکە دوو شت هەیە خەڵک زۆر لێی تێکەچێ من چەنێ زانیاریم هەبێ یەکسان نییە بەوەی کە من بتوانم خۆم چارەسەری خۆم بکەم با من تا بەیانی چارەسەرم زانیاریم هەبێ ئەمە تەختەیە ئەمە ئاواهیە من ناتوانم بچم دروستی کەم پێویستم بۆیە بچم بۆ لای کەسی پسپۆڕ بە زانیاری چارەسەر دروست نابێ دووهەم شت ئەوەیە کە چۆنێتی مامەڵەکردن لەگەڵ هەستەکانە باشە جیاوازە school ی زۆر زۆر جیاوازی هەیە هەیە مامەڵە لەگەڵ trauma کانی ژیانیەکە بە ڕیاضەکردن کاریگەرە زۆر بەس بزانی چۆن ئەیکەی ڕیاضەکردن هەندێ جار تەنانەت خودی خۆیان لەگەڵ خۆیانە هەندێ spot هەیە لە جسمیانە ئەگەر چارەسەرکارەکە فێریان بکات لە کاتی توڕەیە لە کاتی بێتاقەتیە مەساجی بۆ بکەن هێواشی بکەنەوە شێوازی نووسین هەیە بەکاری ئەیەنیت چارەسەری کێشەکەت بۆ کا بە هێواشی ئینجا ئەچینە سەر هێوا شێوازی قووڵمان هەیە لە چارەسەرکردن کە ئەویش پێویستی بەوەیە بۆ نموونە client ەکە چاوی بنوقێنێت بە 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 پسپۆڕەکە بە بە دیاریکراوی کۆمەڵی پرسیاری لێ کا لەسەر ڕووداوەکە بۆچی لێ ئەکات؟ ئێمە شتێکە لە دەربارەی ترۆما بێ تێبگەین هەستی ئینسانەکە لەو دەقەیە تقریبا سەدا سەدە. لەوانەیە ترۆمایەک بۆ کەسێک سیسرکێک بێت بۆ نموونە ئا لەویا لەویا ڕۆشتبێت بۆ من مەعنایەکی زۆر زۆر ترسناکی هەیە بۆ نموونە هەمان شت ڕۆژی ڕوودانی کیمیابارانەکە بۆ کەسەکانی کە پیایا تێپەڕیون مەعنایەکی زۆر قورس و قووڵی هەیە هەستەکانیان لەو ڕۆژەدا سەدە. باشە چارەسەرکار یارمەتیان ئەدا تەکنیکەکە چۆنە ئەم سەدە بە بە پرسیار کردن لەگەڵ بە تەمرین کردنی چارەسەرکارەکە لە کاتی جەلسەکەیا بەرە بەرە ئەبێ بە 90 ئەبێ بە 80 ئەبێ بە 70 هەتاکو وای لێ ئەو ڕووداوە و ئەو ڕۆژە کاریگەری بێ بە سفر لەسەر ئەو کەسە و ئەو ترۆمایە هیچ کاریگەریەکی نامێنێ باش ئەمە بە شێوازی جەلسە ئەکرێ. بە شێوازی نووسین ئەکرێ، بە کۆمەڵێ ڕیازە ئەکرێ، بۆ نموونە یەکێک لەو ڕیازە گرنگانە ڕۆشتن بە پێیە، کە هەستەکە ڕۆشتن بە پێ زۆر گرنگە، پەت پەتێن ئەزانم سەیرە بەس پەت پەتێن زۆر گرنگە بۆ مامەڵەکردن لەگەڵ هەستە نەرێنییەکان. ها؟ ئەم وەرزشە بۆ هەموو شتێک گرنگە. زۆر زۆر گرنگە وەرزش کردن. بە پێی ئەزموونی ئیشی خۆم ئەوەی کە خوێندوویشمە لە ڕووی زانستی، وەرزشوانەکان باشترین کەسن لە مامەڵەکردن لەگەڵ ترۆمایە و لەگەڵ هەستە نەخۆشەکانە، چونکە جسمیان زیندووە، active ە، توانای دەرهێنانی ئەو هەستانەیان زۆر زۆر باشتر و بەقوەتترە. بۆیە تا وەرزشوان بی تا جسمت بەهێزتر بێت، دەروونیشت بەهێزترە، مێشکیشت بەهێزترە. بۆیە ڕیازەکردن بە تایبەتی ئەو دوو شتە، پەتپەتێن لەگەڵ ڕۆشتن بە پێ لە کاتی بە تایبەتی بۆ نموونە ئەم ڕۆژە یادەوەری شتێکی زۆر ناخۆشە بۆ من ناکرێت لە ماڵ دانیشی دانیشی لە جێگاکەی خۆتا بەتانی بدەی بە خۆتا بڵێی تەواو ئیسراحەتەکەم نا گرنگە کۆمەڵی ڕیازە هەیە بیکەی وەرقە بێنی دانیشی هەستەکانت بنووسی و دووبارە بیاننووسیت و هەتا خاڵێ بیتۆ بەڵام ئەگەر ڕووداوەکە زۆر قورسە گرنگە بچێ بۆ لای چارەسەرکار چونکە ناکرێ من نەزیفم لێ بێ دایشم لە ماڵەوە خۆم پلاستەری لێدەم لە حاڵەتی زۆر قورسە چونکە ئەم تێبینیە گرنگە خۆت ناتوانی مامەڵە لەگەڵ ترۆماکە بکەی پێویستت لە بە یەکێکە لە دەرەوە دەرت کا لێی یارمەتیت دا لەم ڕێگایە وەکو guidance وەکو یەکێک ئەها ڕێنمووییم کا هەتا یەمە دەرەوە لێی بەڵام بەعام نووسین پەتپەتێن پیاسەکردن مەلەکردنیش باشە بەڵام ڕۆشتن لەناو سروشتا، مانەوە لەناو سروشتا یانی لە هەندێ وڵاتی ئەوروپی تەنانەت ئەو شوێنانەی کە چارەسەری دەروونی تیا ئەدەن لەناو سروشتا لەناو شارا نیە. چونکە زۆر گرنگە پەیوەندی بەستن بە سروشت جۆرێک لە جۆرەکان جسممان regulate ئەکاتەوە واتە ڕێکخستن بۆ ئەکا بۆ کۆئەندامی دەماریمان بۆ سوڕی خوێنمان بۆ هەناسەدانمان لەناو سروشتا زۆر زۆر بێتاقەتی بچۆ ئەگەر باخێک هەیە شوێنەکە توانی بگری ڕۆژێ دوو ڕۆژ سێ ڕۆژ تیایەوە بە بێ social media بە بێ ئەو شتانە هەمووی کە ئاراستەت لادا تەرکیزت لادا بینی کاریگەری ئەو ترۆمایە هەر ژیانە تێبێتەوە لە ناو سروشتا بەس کاریگەری ئەو ترۆمایە زۆر زۆر کەمەکاتەوە بۆیە وتم شێواز زۆر زۆرە بە تایبەتی لە ئێستا ئەوسا ئەو بیرکردنەوە هەبوو ترۆما چارەسەری نییە بەڵام ئێستا تەکنیکی زۆر زۆر هەیە school ی زۆر جیاواز هەیە بۆ مامەڵەکردن لەگەڵ ترۆما ئاسانیشە قورسیش نیە. زۆر زۆر سپاس بۆ زانیاریەکانی بەڕێزت بەهیوای ئەوەی ئەوەی کە لە ژیانمانا ئەگەر خاڵێک هەیە لە ڕابردوو ئەزێتمان ئەیا ئێستاش ئێستاش هەر گیرۆدەین بوەستین ڕووبەڕووی بینەوە بە شێوازێکی دروست بە قەولی بەڕێزت بینوسین هەندێک جار ئەگەر کەسێکی نهێنی پارێزمان دۆزیەوە پێم وابێ دەردەدڵکردنیش خراپ نەبێ ئەگەر هەر بۆشمان چارەسەر نەکرا کەسانێکی پسپۆڕ هەن ڕاوێژیان لەگەڵا بکەین و چواردەورەکەشمان دەرمانمان ئەگەر ناکەن دەردەکەمان لە گرانتر نەکەن. گەیشتنە کۆتایی.